وەڵا بە بڕیاری حاکم نەبوو بانگی گوتیان وەرە بە جلکەوە بۆ غورفەش کە ناخلی بە سوعبە توشتی وا بوو دوای بەڵێ. چوون بۆ غورفەی شعبە و بەڵێ. گوتیان ئەوە ئازادمان کردین نازانم ئەها. نەیان هۆی چ بوو ئازاد کردنەکە قورئان نازانم هیچ باسی کەفارەت هیچ کەسم نەدیتوو. بەبێ کەفارەت. وەڵاهی ئەشکەنجە نەبوو ڕاستی ڕاستی بلێم زایدە چونکە من بەس ئەشکەنجەی من چیە پێم ناخۆش بوو کابرایەکی زیندانی سیاسی لەگەر مادەی هۆشبەر و لەگەر داعش و ئەوانە ناخۆش بوو ئەروا من برا پیاوی بەڕێز و چاکمان هەبوو کە لەگەر بەس ئەمە لەگەر شتی ناشیرین شەش نەکرابوون بەڕاستی خۆش نیە لە هەرێمی کوردستان ئەوڕۆکە زیندانی سیاسی بچی لەگەر مادەی هۆشبەر و لەگەر خەرج تیرۆرست و ئەوانە سزن بێ. هیچ شتێکیان پێ ئەستۆن نەبوو. ژیران ئیفادەیان لەگەر کردن بۆی دەماری عەباس چوویە وێندەرە کۆبوونەوەی نهێنی تاکە گوتم نا وەڵێ نان ماخوارد و چایە ماخوارد زیاتر نا هەر لەسەر ئەو ئیفادەیە مابوومەوە. یانی ئەمە دەماری برام نان چایەک ماخوارد دوای هەندە هەڤال تەلفۆنیان لۆ کردی گوتیان لە چێندەری گوتم من ماری برام ئەوە بالا ناردنەوە چای و نان ماخوارد باش. گوتیان نابی بڕۆی نانیشمان کردی هەر ئەوەندە بوو دوایەکە جیران درێ گوت چوونە لێ کۆبوونەوەی نهێنی تان کردیم بۆ قەدەغە کراوە ڕێگە پێدراو نیە چۆنیشی واتان کردی وتم نیازی چیت تیا گوتم بەخوا هیچ نەبوو هەر ئەوەندە ماری برامەوە نا چاومان خوارد لێ لەوێ زیاتر نا نا بەس وتیان کۆبوونەوەی نهێنی تان کردی نا نەدەبا کۆبوونەوە بکەن بۆ بنکەو بارەگاتان نیە تایشی گشتی لە قاعیە. هەموو ساڵێک یانی هەموو ساڵەکە هەر لەوێ بووی؟ ساڵێک و تەقریبا 13 مانگ لەوێ بووم. هەر لە لە ئاسایش هێشتیتیان و نەیانبردی بۆ شوێنی تر؟ نا هەر لە ئاسایشی گشتی بووم. وەڵا پەیامم چیە حەز دەکەم بە شعارات و بریقەدار و وانە بێ ئازادی ڕادەربرین و ئازادی ئینسان هەبیتن نەک هەر بە ئەوە بڵێن بیر و ڕای جیاواز هەبیتن بەڕاستی نییە لە هەرێمی کوردستان ئەگا بی وا نابیتن زۆر سوپاسی هەموو لایەک دەکەم ئەوەی بە منەوە ماندی بووە ئەوەی قسەی خێری کردێت شتاچکە لەسەر من زۆر سوپاسیان دەکەم.